لەو باوەڕەدام پێویستە لە سەرمان کە بەرامبەر ئۆردوغان بەرنامەیەکی جیاواز پەیڕەو بکەین. وا پێویستە بە ئاشکرا پشتیوانی سەرکردە ئۆپۆزسیۆنەکان بکەین. پرۆسەی تێکهەڵکێشکردنی کۆمەڵگەی کوردی کە ئارەزووی بەشداریکردنەکانیان لە پەرلەمان هەندێک کاتی پێویست بوو تا بە شێوەیەکی دروست کار بکەن. ئێمە پێویستە بە ڕوونی پیشانی ئەوانی بدەین کە ئێمە نەخشەی ڕێمان لایە. وا پێویستە بیر بکەینەوە بە دەنگ و بیرێکی بەرز و ئۆردوگانیش پێویستە لەسەری باجی هەڵەکانی خۆی بدات. من نیگەرانم. هەر زۆر نیگەرانیەکی قوڵ، لەگەڵ ئەوەشدا هێشتا باوەڕم وایە گەر بمانەوێت زیاتر تەداخول بکەین بە شێوەیەکی ڕاستەوخۆ هەر وەک من لەگەڵم دەکردن ئەوا دەتوانین پشتگیری ئەو سەرکردە تورکیە ئۆپۆزسیۆنانە بکەین کە تا ئێستا ماونەتەوە و بە شێوەیەکی زیاتر سوودیان لێ ببینین و پشتگیریان بکەین بۆ گرتنە دەستی کارەکان و هەروەها شکست پێهێنانی ئۆردوگان نەک لە ڕێگای کودەتا بە دڵنیاییەوە لە ڕێگای کودەتا نا بەڵکو لە ڕێگای هەڵبژاردنەکانەوە وەک ئەوەی ئێستا ئۆردوغان لە ئەستەنبوڵ نەماوە و حیزبەکەشی لە ئەستەنبوڵ شکستی هێنا ئێمە چی بکەین باشە ئایا ئێمە لێرە دابنیشین و دەستەوەستان بین هیچ شتێ نەکەین دوورترین شت و کۆتاترین شت لە لای من ئەوەیە تەنازول بکەم لە کوردەکان و دەست بەرداریان بم ئەوە کۆتا شتە بە دڵنیاییەوە و پێشتر چەند کۆبوونەوەیەکم لەگەڵ ئۆردوگان ئەنجام داوە لەسەر پرسی کوردەکان، بەڵام ئەو کات وەک ئێستا ستەم لە کوردەکان نەدەکرا، پێویستە ئەوەیان بۆ ڕوون بکەینەوە، چونکە لە کۆتاییدا تورکیا ناچار نییە بۆ ئەوەی بە تەنها پشت بە ڕووسیا ببەستێت. دەمێکە تورکیا قەپاڵیان لە سێوەکە داوە و تامیان کردووە، بەڵام دەبێ ئەوە تێبگەن کەوا ئێمە بەردەوام نابین لەو باشیانەمان بۆیان. ئێمە لە هەمان مامەڵەی پێشوو لەگەڵیان بەردەوام نابین. من زۆر نیگەرانم و زۆر نیگەرانم سەبارەت بە بنکە ئاسمانییەکانی خۆمان و چۆنیەتی دەست گەیشتنمان پێیان و لەو باوەڕەدام کە کاری زۆرمان لە پێشە لە داهاتوودا بە تایبەتی ئەنجامدانی کۆبوونەوە لەگەڵ دۆست و هاوپەیمانەکانمان لە ناوچەکەدا بۆ ئەوەی بەیەکەوە گرنگی بدەین بە چۆنیەتی داماڵینی کردەوەکانی ئۆردوگان لە ناوچەکەدا ئەوەش دەبێتە ئەرکێکی گەورەتر و زیاتر لە سەرمان. بە تایبەتی چالاکیەکانی لە بابەت و بواری نەوت لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و زۆر بابەتی تر کە پێویستی بە گفتوگۆ هەیە بۆ کاتێکی درێژ، بەڵام وەڵامی من ئەوەیە لە ئێستادا بەڵێ نیگەرانم.